سڵاوتان لێبێت و بەیانیتان باش. لە بڕگەی ئەمجارەی وەرزشدا باسی ڕاهێنانی ماسولکەی ڕانتان بۆ ئەکەین. بە حوکمی کە تۆ کاتێک کە ماسولکەی ڕان ڕاهێنانی پێ ئەکەیت تۆ بەشی joint ی جومگەت load ێکی زۆری لەسەر دروست ئەبێت. زۆر گرنگە سەرەتا بتوانیت تەواو لەشمان گەرم بکەین. ئەبێت سەرەتا ئەگەر بتوانین تەواو stretching ێکی تەواو بە بەشی دواوەی ڕانمان بکەین. کاک ئەلەند کاک حەمە ئێسا یەکەم شت کە زەڕورە ئەویش ئەوەیە کە ڕاکێشان بە بەشی دواوەی ڕانمان بکەین ئەگەر ئاوا بە ڕێزیشت ناتوانی بیکەیت تۆزێ قاچ ئەکەیتەوە یەک دوو سێ چوار پێنج شەش حەو هەشت نۆ 10 جا ئەتوانیت بەم شێوەیە. تەواو ڕانە ڕابکێشی ڕایبکێشە عەزێت نەبێ دەی قاچێکە سابت بکە ڕایبکێشە هەر بژیت ئەشتوانی بە تەواوی جەستەت هەمووی ڕابکێشی ئەم دەستت بەرز بکەیتەوە کاتێک ئەو دەستت بەرزەکەیتەوە تەواو هەردوو بەشی جەستەت بە تەواتی ڕائەکێشی. دەست خۆش. بەڵام کاتێک کە stretching ی بۆ کەی ئەبێ بۆ ماوەی 20 بۆ 30 سانیە بتوانی ڕای بگری. ئینجا زۆر زۆر زەرورە کە بە تەواوەتی خۆو تەواو گەرم بکەی. خۆت بەم شێوەی ئەجوڵێنیت بۆی تەواو سوڕی خوێنمان چالاک بێت، بە تەواوەتی لەشمان گەرم بێت. ئینجا ئەم یاریی کە ئێستا ئەیکەین لە بڕگەکانی تریشا ئاماژەمان پێیاوە کە ئەم یارییە بە تەواوەتی بەشی ڕان و تەواوی جەستەمان گەرمەکات. ئێستا ئێوە دە دانەم بۆ بکەن. ئەمە پێوترێت squat jump یاخود هەر دبنی هەوایی بە jump ەوە ئەیکەیت. تەواو دابەزە کاکە حەمە تا گۆشەی نەوە تەواو دابەزە. بەم شێوەیە هەم سوڕی خوێنت چالاکەبێ. هەم پلەی گەرمی لەشێ بەرز دەبێتەوە هەم تەواوەتی جەستەت ئامادە ئەبێ بۆ یاری. ئینجا ئێستا ئێمە کە دەست ئەکەین بە ماسولکەی ڕان، ڕانمان دوو بەشە، بەشی پێشەوەمان هەیە لەگەڵ بەشی دواوە و بەشێکی تری لێ جیا ئەبێتەوە کە ئەم بەشەمانە. ئێستا ئێمە هەر یاریەکی ئاسایی ئەکەین، squat ێ ئەکەین بۆ تەواوی ڕانمان. با دەست پێ بکەین. Squat ێ ئەکەین یەک، بەڵام ئەمەیان jump ی لەگەڵا ناکەی باشە. لەم حاڵەتەیا بڕۆن فەرموو دوو سێ بەردەوام بن تا 10 چوار. تۆ لەم حاڵەتەیا بەڕێز ئەگەر توانات هەیە ئەگەر پێشکەوتوویت ئەتوانیت لە ماڵەوە ماسیحەیە بەکاربێنی یاخود هەر شتێکت هەیە ئەتوانی لەسەر بەڵام بەو مەرجەی نەچێتە سەر ماسولکەی ملت. چونکە ئەوە زۆر زۆر ئەبێ ئاگادار بین کاتێک کە ئێمە یاری squat ئەکەین نابێت ئەگەر قورسایشمان خستە سەری نەچێتە سەر بڕبڕەی ملمان چونکە لەم حاڵەتە توشی پێکانمان ئەکا ئەبێت لەسەر ماسولکەی شان بێ بەتەواوەتی ئاوا بەو شێوەیە ئەیکەین. ئینجا ئێستا یاریی تر ئەکەین. کە پێی وترێ walking lunge یاخود دبنی ختوە بە هەوایی ئیکین بەم شێوەیە ماسولکەی زیاتر بەشی دواوەمان ئەجوڵێنێ. ئاوا یەین یەیتە گۆشەی نەوە یەک ئەگەڕێیتەوە جا دوو ئێستا ئێوە بیکەن عەزێت نەبێ یاڵا یەک ئەلێن گیان نابێ زۆر بی ڕێک گۆشەی نەوە وەرگرە ئە لەم حاڵەتەیا کە ئیکەین سەیری کە کاک ئەلەند بڕۆ دوو بڕۆ سێ نابێ ئەژنۆت بێتە پێشەوە ئەبێ کاتێک کە قاچت دانا لە گۆشەی نەوە کەمەرێ بێ بۆ خوارەوە ئە هەڵەسیتەوە ئنجا یەکسەر ناگەڕیتەوە کاک ئەلەند واتە کە یەیتە گۆشەی نەوە بڕۆ گۆشەی نەوە لە ڕێکی خۆ هەستەرەوە بەرە بەرە ئنجا وەرە دواوە دەست خۆش یاڵا کاک حەمە ئەوەتە ئەوەی کاک حەمە زۆر زۆر مەزبوتە دەست خۆش بەس باڵانسی خۆ ڕاگرە. دەست خۆش هەر بژیت. دەست خۆش هەر بژیت. یەک دانەی تر بکەن چەپیش بکە تەواو دەست خۆش بڕۆ چەپیش. ئینجا ئەچینە سەر ئەمە بە گشتی هەموو ڕانمان ئەجوڵێنێ بەڵام زیاتر بەشی دوا. ئەگەر تۆی خانم بۆ نمونە ئەم یاریەت بە پێوە پێ ناکرێ ئەتوانی بە پاڵکەوتنەوە بیکەی. حەزەکەی ئێمە زیاتر بۆی بەڕێزتان وازح بێ بە پاڵکەوتنەوە ئەیکەین. عەزێت نەبێ با باسکی با بەم شێوە بۆ بەڕێزتان دیار بێت. حەمە گیان نینە سەر لە ئەو دە بە ئاوەشم بەیتە عەزێت نەبێ. دەست خۆش. ئەم یاریە بۆ بەشی تەنیشتە و بۆ ئەو کەسانەی بۆ ئەو بەڕێزانەی بە تایبەت خانمان بەشی تەنیشتی چاڵی سمتیان هەیە ئەبێت قاچت ڕێک نەبێ بە تەواتی و بە تەواتیش نەینوشتێنیتەوە ئەبێ گۆشەیەکی بۆ دروست کەی بۆی کاتێک کە بەرزەکەیتەوە هێزەکە خاڵی نەبێتەوە ئەگەر بتوانی بە دەبەیەکی ئاو یاخود بە هەر قورساییەک یاخود بە هەوایی سەرەتا کە فێرەبی. بەم شێوەیە قاچ ئەبەیتە سەرەوە بە هێواشی دایگریتەوە خوارەوە. کاک حەمە گیان گۆشەی بەرێ با نیشتانەوەیەک دروست بکە بەڵێ بۆی هێزەکە بێتە سەرەوە. سێ چوار پێنج شەش حەوت هەشت نۆ دە هەر بژیت زۆر باشە هەستنەوە ئەمە گەر بۆ منە ئەم یاریە توانیت بیکەی ئەتوانی بە هەمان شێوە بە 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 پێوە شۆ بیکەیت یاریکی ترمان هەیە بۆ بەشی دواوەی ماسولکەی ڕمان کە ئەکاتە بەشی glutes ی واتە سمت ئەتوانی ئەم یاریە یاخود لە ماڵەوە دەست بگری بە شتێکەوە بۆ دواوە ڕایکێشی بەڵام ئەگەر سەرەتا زانیت بەو شێوەیە قورسە یەینە بەشی پێشەوە زێد نەبێ کاک ئەلن کاک حەمە ئەچینە سەر ژنۆ بە هەمان شێوە کوی پێشتر ئاماژەمان پێ ئەبێ گۆشەی تیابێ بەم شێوەیە بە قەوسی ئەیبەمە سەرەوە لە دواوە هەمووی squeeze کە کاک ئەلەن ئە بە هێواشی دایەگریتەوە بەرزیەکەیتەوە جا دایەگری سێ چوار پێنج شەش حەوت هەشت نۆ زۆر باش تاو دەستان خۆش بێ بە گشتی ئەم یاریانی کە باسی ئەکەین ئەتوانین ئەگەر بەڕێزت سەرەتایی دەتوانی سێ دەیی بکەیت یاخود دەتوانی بەرە بەرە سێ دەیی چوار دەیی چوار دوانزەی تا چوار دوانزەی ئەتوانی ئێستا ئێمە کۆتایاری باسەکەین کە بە گشتی هەموو ماسولکەی ڕان و بەشی بە تایبەت side ەکان ئەجوڵێنە بەڕێز لە ماڵەوە ئەگەر شتێکی لەم هاوشێوەیەت هەیە لمی تیابێ یاخود دەتوانی بە دەبەی بەڕاد بیکەی یاخود دەتوانی بە دەبەی ئاو بیکەیت یاریەکەکەین کە بە شێوەی سۆمۆ قاچەگرین قاچمان تەواو ئەکەینەوە دەستە بەم شێوەیە بە خوارەوە کاگەلەن هەڵیگرە کاک حەمەد و ئاوەکە بەکاربێنە دەبە ئاوەکە هەر کەرەستەیەکە هەبوو لە ماڵ و ئەتوانی بەکاری بێنی ئەگەر بەم شێوەش بۆ بەڕێزت قورسە ئەتوانی بەم شێوەیە هەڵیگریت دەست پێ بکەین یەک دوو سێ حەزەکەی من دەسێنمە خوار ئەمجارە توای بەم شێوەش بیکەی چوار پێنج زۆر باشە دەست خۆش خۆی ڕیاری زۆرە بەڕاستی ئەتوانین چەند یاریەک بکەین بۆ ماسولکەی ڕامان ئێمە ئەم چەند یاری ئاماژەمان پێ و ئیشەڵا هەوڵین لە بڕگەکانی ترا زیاتر ئاماژەی پێبین و هیوادارین لە ماڵەکانتان دووبارەی بکەنەوە و هیوادارین هەموو کات لە تەندروست باشیا بن و ڕۆژێکی.